بۆی تێبگەی کە ئەو بۆچوونەی مشرکەکان چەنێ قەبیح و بێعەقڵانە بوو. ئەگەر بە کابرایەکی دەسەڵاتدار بڵێ ئەرێ ئەم بەنگاری و پاکستانی و نازانم هیندی ئەوانەی کە ئیشت بۆ دەکەن ئەمان هەموو شەریکی تۆن وانییە تۆڕە دەبێت دەڵێ ڕۆڵە تۆ عەقڵت لە دەستداوە باس چییەکەی تو؟ ئەمانە هەموو خزمەتی من دەکەن. لە کاتێکدا بەنگالیەکەش و پاکستانیەکەش و هندیەکەش مرۆڤ وەکو ئەو سەرکردەیە وانییە با واش قبول نییە ئەم جۆرە بیرکردنەوەیە و ئەم جۆرە قسانە تۆ بڵێ ئەمانە شەریکی تۆن قبول نییە، قابلی قبول نییە، هەر عەیبە بێعەقڵیە. ئەی چۆن قبولە خوایە کە خالقی هەموو مەخلووقاتە تۆ جوزئێک بەشێک لە مەخلووقاتی خۆی بکەیتە شەریکی خۆی، بکەیتە شەریکی خۆی بردێک دارێک بتێک سەنەمێک عەبدێک تۆ بینی بڵێ ئەوانە شەریکی خوای گەورەن لەگەڵ خوا بیان پەرستی؟ ئەخر چۆن شەریکی خوایە؟ لە چیدا شەریکی خوایە؟ کەس هەیە شەریکی خوا بێ لە دروستکردنی مشتەخۆڵێک؟ نا. کەس هەیە شەریکی خوا بێت لە دروستکردنی بستێک زەوی؟ نا. کەس شەریکی خوایە هاوڵی خوا بۆ لە دروستکردنی مەترێک لە ئاسمان؟ دیسان نا. ئەی کەس شەریکی خوایە لە دروستکردنی مناڵ مرۆڤ؟ نەوەڵا کەس شەریکی خوا نییە. کەس هەیە بێت ئەمڕۆ بڵێ من لەگەڵ خوا شەریکم بەیەکەوە، ئەو مرۆڤەمان دروستکرد بەیەکەوە، ئەو ئارزەمان دروستکرد نییە. ئێکە مادام نییە بە چ عەقڵێک تۆ لەگەڵ خوا دەیپەرستیت؟ لەگەڵ خوا هانای بۆ دەبیت، لەگەڵ خوا بیرو ئیعتیقادت پێێت و بیرو باوەڕت پێێتی، کەوتە دیا ئەڵڵا ئەنجا دەڵێ یا فڵان هاوار، ئەمە چییە؟ ئەمە چ عەقڵێک؟ بۆ دەیکەیتە شەریکی خوا؟ ئەنجاکردنە شەریکی خوا جۆری هەیە. جۆرێک ئەوەیە بڵێ ئەمانە لە خوا نزیکن و لە خوا نزیکمان دەکەنەوە، لای خوا قسەیان دەڕوا، قسەیان دەڕوا، قسە دەڕوا لای خوای گەورە نییە بەو مانایی کە لە دنیادا هەیە. ئێستا تۆ بۆ نمونە کارێکت بۆ ناکرێت لە دائیرەیەک لە حکوومەتدا، واستەیەک پەیدا دەکەیت دەڵێ فلانە کەس بابە قسەی ڕەت ناکرێتەوە، هەرچەندە مدیرەکە پێشی خۆش نەبێت ئەو ئیشت بۆ بکات، بگرە قانونیش نەبێت، فلانە کەس کە تەکلیفی لێ کرد ناتوانێت ڕەتی بکات. ناتوانێت چی بکەن کاکە؟ تەکلیف دەکرێت و ئلحاح دەکرێت و ناتوانیت قسەی فلان و فیسارمان پێ ڕەت ناکرێتەوە و پێی دەکات بە واسطە پێی کرد. جا جۆرێک لە شەریک بۆ خوادانان ئەوەی کە تۆ واسطە لە بینی خۆت و خوادانەی کاکە بۆ لە خوا ناپەڕیتەوە بۆ خۆت، بۆچی دەڵێ یا ڕەسوول ئەڵا هاوار یا شێخ فلان هاوار؟ کاکە بەخوا ئێمە تاوانبارین، ڕوڕەشین، قەدر و قیمەتمان نییە لای خوا، ئەمانە پیاوی ئەمانە قسەیان دەڕوا لای خوا کە رەب العالەمین نەیەوێ لە تۆ خۆش بێت، نەیەوێ کارێکت بۆ بکا، نەیەوێ لە بەڵایەک ڕزگارت کا، هەموو دنیا کۆبێتەوە ناتوان پێی بکەن، هەموو دنیا. پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو سەلام زۆری پێخۆش بوو ئەبوو تاڵیب ئیمامی هیدایەت وەرگرێت ببێتە موسڵمان بە موسڵمانی بمرێت، زۆری محاولە کرد. خوای گەورە فەرمی ئینك لا تهدی من ئەحببت ئەی محەممەد عەلەیهی سەڵاو سەلام، لەیس لەکە من ئەمری شەی، هیچ شتێک بەدەستەوە نییە بزانە و بڵێ من چێم خۆش دەوێ هیدایەت بدرێ، هیدایەتی دەدەم ناتوانی، هیدایەت بەدەست ئێمەیە. خۆشت دەوێ و مامتە و بۆ چاکبوو ئەوە سوودی نییە لای خوای گەورە تەأسیر لە خوای گەورە بکا و خوای گەورە هیدایەتی بدا. نا ئەبوو تاڵب بە کافری برد، مشرکێکی منافقێکی تر کە لەو لاوە دەمرێ و داوا لە پێغەمبەر دەکرێ کوڕەکەی مسلمانە سەحابیە بەس با چی منافق بوو، داوا لە پێغەمبەری خوا دەکات دوعای بۆ بکات، داوای لێ خۆشبوونی بۆ دەکات، پێغەمبەری خواش لەبەر دڵی ئەو دەست دەکات بە داوای لێ خۆشبوون. خوای گەورە ئایەت دەنێرێتە خوارێ دەفەرمێ سواء عليهم استغفرت لهم ام لم تستغفر لهم لن يغفر الله لهم. خوا محمد عليه الصلاة والسلام يكسانا هزار جار، صد جار، حفتا جار بلي خواه ليان خوش با يا يك جاري جوانا را يكشتا ليان خوش ناب اخر هو پیغمبر خواه عليه الصلاة والسلام لن يغفر الله لهم، خواه لي خوش ناب، خواه قورا لي خوش ناب. كواتا دي قد ديني ام موضوعا جاوازا، ئەم مەوزوعات جیاوازە. بڵێ مادام لە دنیادا واسطە هەیە
كواته امش با واسطه كين ناي خو لا خو يور ناي خو ام واسطانه ناي خو لا خو يور اما جوري كلا شريك بو خدانن كخلشي دايدنه دچيت سر قبري كسي كلي د پاريته او حيواني چي بو سر بري او نظري چي بو كردو قربان د غالت به تو هان ام بو تو هنا واشتك مان بوكا چي بوك چي بو دك تو ان چي بوك بو خودي خو هيچ پيناگري بو خودي خو هيچ پيناگريت بو خودي خو پیغمبري خو عليه الصلاه والسلام بو خودي خو هيچ بدز نه بو ان جابو من توي بدز به ليس لك من الامر شيء اما جوري دوميان داناني كرو كجبو خوا وجعلوا له من عباده جزءا بشق لعبدكاني خوي بكيت الشريكي خوي بكرايتي وبكشايتي شكا كتو تدبون من عزير كوري خوايا كتو تد عيسى كوري خوايا كتو تد ملائكتك شي خوان كرو كج لقلباوك شريكا يا شريكين شريكا كرو كج لقلباوك شريكا او باوك خانوي چي هيا هي كروكسكا شيانا بلا كروكس دلان الحمد لله خانو ما نيما چكو مالي باوك مالي منالا جا جولك ديانوت عزير كوري خوايا قاورا كان نصراني كان ديانوت عيسى كوري خوايا مشرك عربا كان ديانوت ملائكتش كتي خوان ملائكتش كانش كتي خوان وجعلوا له من عباده جزءا فرودگار دفرمه إن الإنسان لكفور مبين براستي مروف زور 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 سپلايا و سپلايا تكشي زور عشقرايا برانبر بخوا چه توي دروز کردو مروف عيسى توي دروز کردنا اي موسى نخير اي عزير نخير اي ملائكت نخير چه الله اي چه دجياني چه رزق روزيد ددا مردن دجيانت هموش تدبدس چه بدس الله اي سپلا بوچی استا هات وی لگل خوشت اشتی ده پرستی ای چون دلی ولا فلان کوری خوای فلان چی خوای ام اتخذ مما يخلق بنات یعنی لویک خو دروستی دک خوای گورا استا هندی چی یعنی دروست کردوا او اندلن کچن ملائکت کچا جنسی ملائکت کچا مینن او مشرکان و اندا گوت و كردوني بكشي خوي ملائكه كشي خوان ام اتخذ مما يخلق بنات يعني لنا مخلوقات كاني خوي دا كشي دروس كردونو كتكانش بو خوي واصفاكم بالبنين بلان بو ايو كوري بيداون مشركان شي عندك عادتي زين دبتشال يعني وشي زين دبتشال ذكرت كتكان بو بس شيان بو منتوا كور شكو دانوت كيت ماي شرمه بو باوك ماي شرم عيبه بو باوك سشوري خجالتي بياو كچي هبت عادتي جاهل كان اوابو تا اسلام هات او عادتا بيسي لناوبرت نيهشت اوان هر يچي چيان ككچي بو دندرا باوت پين كچت بو پين خوش بو ديوت شرمه كميه كچي لولا شو كچيان بو خوا دادنه ديوت خوا گورا كچي هي